باشن ئەحواڵتان کووە تەندروستیتان باشە میوانی ڕادەگرن میوانی وچی من نەبێ خۆت عیبمە توخۆلە و میوانی وچی من نەبێ چیژەکی عاقل و ڕێک و پێ کوی مامە جیان باشی وڵی لە خۆی بەزیاد بێ من باشم ئەگەر ئەنگۆ باش بن عیبتان نەبێتن تەندروستیت باشە؟ خۆ هەر باش بن لە جێ چەوەندە خۆش دانیشتینە وەلایەوە هاتینە سەر ئەو مەرقەدانە هاتینە ئێرکانە لە کەنجەوە هاتینە خەرچی ئێرەنا ناوە لە خەرچی لای شەقراوینە لۆ نیانەکنە من ئەنگۆ لۆ ڕۆیشتن دەوەرەوە دەوەرە وەرەوە دەوەرە لە خەرچی شەقراوینە لە شەقراوە ڕهاتینە خەرچی گوندەکانی خەرچی گوتی هەنگون لاسە و ترگارانین لاسە و ترگارانی لە شەقراوی دەرەسی چێ دەبییتەوە لێ ئەیانی بە تایبەت هاتینە کن ئەو مەرقەدانە خۆ بە خێر بێن سەر چاوم وەرەدایە جا وەرە وەرەکنە مەدانیشە کورتێدا وەرە وەرە کو دەبیەوە کو دەبیتن باشی تەندروستی باشە وڵا ئەمن باشم ئەگەرە تەندروستی باشە باشم الحەمدولله هەر باش زۆر باش وڵا ئەمە زۆر باشێ بەخێرێ ئەمن وڵا ئەم لە هەولێرە ڕاهاتیمە دیمەن تیڤی هاتیمە بەرنامەی لەسەر هیران بکەم و کن ئەو مەرقەدانە و شاعری گەورەی لێ بگوتن بابچینە سەو مەرقەدەی خواشفان لۆ بنێری لۆ نەخۆشی هاتیتی یاڕبی خواشفات بداتن خواشفاتان لە بۆ بنێری شاڵە قەتیش نەخۆش نابی ستاینە لەگەرە خۆتان وەلا هەنار و برێشکە و بپسی دانیشم لە کنتان گوڵە بە ڕۆژەکەتان سەر و بەرە نەشرینا وڵڵا هیچ بێستەر و بەنێوە خۆش ئیشەکە دانیشتینە و دەمەی قەتان ساغ بێ بزانم لە ئەنگۆ لە گونجی خۆتان خوارد چ شتەچی لێە هەناری لێ هەنجیری لێە سوامەگە بکڕین لۆ دانانیشی لێ دانیشم پێکۆ ئەم ژێم لە کنتان دادەنیشمۆ خۆ بەڕاستی حاجزن لۆ لە لێک خۆ درت دێ لەو دای تووڕە بێەوە لە چلێک بزانم لە گوندی خۆتان چه هەیە لە گوندی مەژ ئەو شتانە هەیە بەس ئەمە هەمان نیتمان دەبینە هەندێک هەیە باخچە ئەشتی هەیە مەسەد هەناری هەیە ترێی هەیە هەنزیری هەیە ئەو شتانیان هەیە ئەنگۆ بە خۆتان ستان وەلای ئەمە بەخۆ هیچ نییە هیچتان ناوەڵ بزانم خواردنی کوردەواری ئێستاش دروست دەکەی لە مارێ هەموو شتی لێنێم هەموو شتی دۆرمەی لێنێم دۆ ئەقاوێنێنێم دۆ لێنێم مەرەگە برنجی لێنێم شفتانەکەین و ئەجەو هەن پێچی دەباشە هەموو شتەکەی دروست دەکەین هەموو شتێکی دروست دەکەم ئەوانە نانیەکەین بەخۆ بەخوای مژدونێ نانم کردیا دەست خۆش بێت توش دانیشین دەباشە دەمێ بزانم ئەوانە زۆر کوردەواری نینە عنێ دۆرمەیە و بریانی ئەوانە ئێستخەرچی ئێستاش ئەو خواردانە دەخۆن وەنیمە عادی هەوەس پێدێ هەوەس پێدێ بە دۆغای بە دۆی دۆینەش زۆر قەدیمە گەرمە کوتا و تایبەتە ماتالێنین و مەرەگە سارە و مەرەگە برنجە دارەکانیش دەخۆن ئەو شیوانە خۆن ئەزت خوا لە خواردنی کوردی خۆشتر هەیە ئاخۆن منێکن ئەگەر ئەری چێکە هەیە لێ بەژنی خۆ لێ نانن خۆلین ئەزت خۆچە خواردنێک دەگاتە خواردنی دەستی داچی نانە بەڕاست پێم برێ بەخوای مەسەلە دەرهاتنێ شیوی دەستی داچی هیچ تامەک ناگاتە خواردنی دەستی داچی وەیە یاننا ئەزیلۆ دەتوێ بە شەڕیان بینی بووکەکانت خواردنیان خۆشە هەمش دەزانن پێدەچی حەزی شەڕیان لە بینی دروست بکە شەڕی ناکەم خۆ بەڵا لە من دارم باشن ئاتلە پێت خۆشە سەڕی بکەم بەڵام شەڕی ژنومێردان هەر هەبی باشە بڕپڕە وڵای قسەکەت تەواوە مێردت کردیات ئەدیکو من داریشم هەیە خوارد لێ نستینی سەلامەت بی خوا چێندری ئەمنی هەولێرێمەوە نفسی هەولێرێنی وڵی هەلە هەولێری لە دایک بوویمە ئەرێ وڵا لوبەی هەولێریان ناچم گەلک ناو ئەدی بە ئیچێن دەردەچم لای بە خۆشناوەتی دەچی خۆ بەڕاستی وڵا سورچیمە سورچیە برادری خۆشناوەکەم دوو کوڕم حساب کە ژنیان لە سوورچیانی هەیە خۆ بەڕێوە ئەمن بە خۆمان بە عائیلی هەمومان سورچینە ماریداتشم برباسن ئەوڵا ئەگۆژی سورچی باشن خۆ گلەی لیان نییە ناوەلاهی ئەم گلەیم لێنینە خۆ بەڵام ئەدی کوڕەکان گلەیتان لە سورچیان هەیە ئەوە هەونینە زاوی هەروتیانە دوو بورچیان سوورتێش بە بەستم بووکەکان ژنەکانتانە سوورچی لەگە دانینە یعنی ئەو دوو چەند کوڕت هەیە تۆ ولا چارم هەنا ڕەبی خوالێت نەستی چەند کچت هەیە ولا چار کچیشم هەنا خۆشە مندار زۆربی و گەورە دەبن ئاوەدان دەبیکنە پێشان خۆش بوو بە سەلانێکە ئەنگولی ناگەڕن
بخوای نازم من داری ئێستا زەحمەتە زەحمەت ئەلانێک هەیەکی یەک و دوو خەلاص بەس نییە بەڵێ بەس نانە بەڕاستی بە 100 قلیان ناوەرە چەندی هەبن والله هەنجێ دەگال حانەکە زۆر زەحمەتە ونێت خوا عادی هەنجە هەمشت قایل بوون الحان منە ناوەڵە ئێستا تەمەشای برادێری دەکا ئەوە هەیە دەبی ئەویش هەیبێتە منداڵی پێشا غەریب بوون ئەرە وەڵڵا الحان داوای هەموو شتێکات داکەکە ئاو نانی لە پێش دابنابێ بەخێوکردنی هێشتا قسەچان پێی نەگوتی منیان گوتی ئەوەی ناخۆینەوەی ناخۆین منداری ئێستا داکە قوربەسە دەبی 2 شی و 3 شی لێنێەوە لەقەت ئەلحان شتان حانشم هیچ شیم ئەوە نەکردین ئەم لێ بنێم حەزەکەی ئەوەش بێخۆر یا ڕبی دەستان خۆش بێتن گەلە خۆش حاڵ بووم قسەتان لە ئەشتەکەی قەپاتکەن دانیشن ئەشتەکەی وەڵا دادەنیشم دەخۆم